لە کاتی پۆلیسی هاتوچۆ هەفتەی سەلامەتی هاتوچۆیە. لێرە ئاماژەی پێگرفتی من لە کاتی شوفێریکردندا. لە چ کاتێکدا قەتل، کوشتن، دەبێت قەتلی عام بە سەیارە، لە چ کاتێک ڕێژەی کە پێڕێژەکەیە ئەگەر سەیارەی حکوومەت ئەگەر. ڕەوشتی شوفێری لەسەر ڕێزگرتن لە ئەفسەر و کارمەندانی هاتوچۆ بۆی لە کۆتایدا سەرجەم وا بکەین ڕێنمایی بدەین سەرجەم شوفێران پابەند ڕێنماکانی هاتوچۆ بۆی یاساکان پەیڕەو بکرێن و ڕووداوەکانی هاتوچۆش کەم ببنەوە. کاتێک ڕووداوەکانی هاتوچۆ کەم ببنەوە، بە دڵنیاییەوە قوربانیانیش کەم دەبنەوە. بە دڵنیاییەوە ئەم چالاکیانە گرنگن، ساڵانە لە کاتی دید، نەک ساڵانە، مانگانە، هەفتانە، ڕۆژانە ئەم چالاکیانە هەبن بۆی هاووڵاتیان هوشیار بکرێنەوە، بۆی شوفێران هوشیار بکرێنەوە لە مەترسیەکانی بەکارنەهێنانی یاسا و ڕێنماکانی هاتوچۆ، لە مەترسیەکانی پابەندنەبوون بە یاسا و ڕێنماکانی هاتوچۆ و ترساندنیان یاخود بڵێین وریاکردنەوەیان لە ڕووداوەکانی هاتوچۆ بۆ ئەوەی تووشی ڕووداوی هاتوچۆ نەبن و زیانی گیانی و زیانی مادیان نەبێت. ڕاگەیاندن دەتوانێت ڕۆڵی سەرەکی ببینێت لە پەخشکردن یاخود ڕووماڵکردنی ئەم چالاکییانە یاخود بڵاوکردنەوەی یاسا و ڕێنمایەکانی هاتوچۆ و وشیارکردنەوەی تاک بە تاکی کۆمەڵگا، هەم لە پیادە، هەم لە شوفێر، هەم لە سەرنشین، بۆی پابەندن بە یاساکانەوە. هەموومان پابەندین بە یاساکان و بۆی لە کۆتاییدا هەموومان سەلامەت بین. بەشێک لە شوفێران، ناڵێم زۆریان، بەشێک لە شوفێران ئەمە بە هەڵە وەردەگرن. سوحبەت دەکات لەگەڵ دەوروبەری خۆی، ئاوڕ دەداتەوە بەو لاولە، بەڕاستی ئەوانە هەموویان کارەساتن. چالاکیەک بەڕێوەچوو بۆ لە هەفتەی بەڕێوەچوونی سەلامەتی هاتوچۆدا کە کۆمەڵێک بابەت باس کرا، یەک لەوانە پابەندی بە یاساکانی هاتوچۆ لە ڕوانگەی شەریعەتی ئیسلامەوە چۆنە. تابەن لە ئێستادا سیاقەت و شۆفێری بەڕاستی مەسوولێتێکی قورس و گرانە، لەبەر ئەوەی هەم ئەو کەسێک کە سیاقەت دەکات کۆمەڵی خەڵکێکی لەگەڵیان هەر نەبێ خۆی و لە بەرامبەرەکەشیدا بە هەمان شێوە. بۆیە گرنگە خەڵک ئەو وشیاریەی هەبێ، پابەند بێ بە یاساکانی هاتوچۆوە کە هەمویان لە خزمەتی خەڵکدان، هەمویان لە خزمەتی هاوڵاتیاندان. هیچ یاسایەکی هاتوچۆ نییە ئەوانی کە پێت دەڵێ سارە لێرە ڕابگرە، سورعەتی ئەوەندە لێ بخوڕە، بەو شێوازە مەڕۆ، مەسەلەن مۆبایل بەکارمێنە. ئەو شتانەی کە هەن هەمویان لە مەسڵەحەت و لە بەرژەوەندی خەڵکدان. بۆیە پابەندبوون بەو ڕێنمایانەوە کارێکی شەرعی و پەسەند و جوانە. ئومێد دەکەین خەڵک منداڵەکانی خۆی لەسەر ئەوە پەروەردە کا، خۆشی پێ پابەند بێ بە هەموو ئەو یاسایانە کە لە بەرژەوەندی گشتی و لە بەرژەوەندی هەموو لایەکدان، لە پارێزگاری سەر و ماڵی خەڵکدان.